لە هەرێمی کوردستان لە چوارچێوەی بەڕێوەچوونی مەراسی مەکانی یادی لە دایکبوونی مەسیح دانیشتوانی عنکاوەی سەربەشاری هەولێر داوا دەکەن هەنگاوەکان جددی بکرێن بۆ پتەوکردنی پەیوەندیەکانی نێوان پێکاتەکان و چارەسەرکردنی کێشەکانی نێوان هەولێر و بەغدا بەڕێوەبەری گشتی کاروباری مەسیحیەکانیش لە وەزارەتی ئاوقاف ڕایدەگەیەنێت ئەمساڵ جیاواز لە ساڵانی تر مەراسیم و بۆنەی تایبەت لە بەشێک لە پارێزگاکانی عراق و هەرێمی کوردستان بەڕێوە دەچن ئەم ساڵ جیاوازە بەڵە لەگەڵ پێش سێ ساڵ کە ئاوارەکان زۆربەی گەڕاونەتەوە ئەمڕۆ بۆ دەشتی نینەوە و لەگەڵ مۆسڵ ئەمڕۆ جیاوازە لەبەرەوەی کە ئەمڕۆ نوێش کرد لە مۆسڵ مەسیحی ئەو مەسیح ئاسلانە لەوێ نەگەڕاونەتە تاکو ئێستا نوێژی کراوەکو تەحەدایەک بوو بۆ سوڵتاتی ئەو ناوە بۆ کەوە پشانی بنکاوە ئێمە ئەمانێ بگەڕێنەوە بەڵام نوێژنکردنەوەی خانووەکانیان نوێژنکردنەوەی کەنیسەکانیان بم خەڵقە ناکرێت بۆیە جیاوازە ئەم جەژنە بەهۆی شەڕی داعش و مەترسیەکانی سەرژیانیان مەسیحیەکان هاوشێوەی کەمەنەتەوەیەکانی تر مەترسی لە ناوچوون و کەمبوونەوەیان لەسەر بوو بەشێکی زۆری ئەوانەی لە دەستی داعش هەڵاتن ڕوویان لە هەرێمی کوردستان کرد ژمارێکی زۆرتریان بەرەو ئەوروپا کۆچیان کرد پاش ئازادکردنەوەی ناوچەکانیشان بەهۆی نەبوونی خزمەتگوزاریەکان نزیکەی سەتاچیلی دانیشتوانەکانیان گەڕاونەتەوە ناوچەکانیان بەڕاستی لە شەری داعش زۆر بەداخەوە خەلک ئاوارە بوون چ لە ئاوارەکان چ خەلکی عنکاوە تەمان نادەکەین ئەو کۆچکردن نەمینێ خەڵک ببینێتەوە بە ئاشتی و بە پێکەوە ژیان بژین لە هەرێمی کوردستان و چێ لە عێراق بی ئەو ئاوارانش ئێمە خزمەتیان دەکەین تەقریبەن سەتان چلیان گەڕینەوە شوێنی خۆیان ئللا دەشتی نینەوە مۆسڵ ژمایە بەداخەوە کە وەزعیان زۆر خراپە لە دەستی حەجدی شعبیەوەوانە مەسیحیەکان لە هەرێمی کوردستان لە کەشێکی ئارام و دوور لە توندوتیژی مەراسیمەکانی تایبەت بەخۆیان ئەنجام دەدەن لەم ساڵیش دیا لە بەڕێوەچوونی نوێژ و پارانەوە وتاردانی پیاوانی ئاینی لە کەنیسەکانی هەرێم گەورەترین مەراسیمی تایبەت بە مەسیحیەکانیش دوای نزیکەی 10 ساڵ لە سنووری پارێزگای مووسڵ بەڕێوەچوو قارەمان زەوهەر کورساد نیوز هەولێر